شعر و سەدای سارا عومەر. لە سپێتی خەیاڵێکدا تەمی ڕەشی عاشق دام دەپۆشێت. شوێنی نووسین سەر تەختی بیماریم لە بیمارستان. پێچێ چاوەڕوانی شفا بکەم تەنها لەبەر ئەو. کاتی نووسین درەنگانێک هەڵتروشکاوم و لە نهۆمە بەرزەکانەوە لە نەهاتنەکانی ئەوە ڕوانم. بەو دارستانەی ئاوازی شمشاڵی لێ ئەچۆڕێ و شەتڵی وەفای تا قووڵایی من لێ داوە. ئەو هەمیشە بە دڵۆپێک شەونم لە عەشق ئەمگەیەنێتە دواهەمین ترۆپکی ئاوەدانی و تینوێتی زەڕنەقوتەی ئەوینم ئەشکێنێ. پێشکەشە. چەرچەفەکانی قەتیس بوون بدڕێنەوە و ڕەدووی سوپاکانی عەشق بکەوە ئەی یار. کە لەبەر و منارە گومانە ئەڵقەڕێز کراوەکان بە تنۆکی موشتاقیت هەرەس پێ بهێنە و دوو قاچ بکە بە دوو باڵی سپیکەلانەی ئەندێشە و بە ناو ئاسمانەکانی خەرەنددا لە شەقەی باڵ بدە بۆ لام خوایار. بە ناو تونێلەکانی سینەی مندا گێراوێک لێ بدە بۆ لای خۆشنوودی. کەوشە قوڕانگێزەکانت تۆڕ هەڵدە و بە پێی خاوسی بەسەر سوبحەکانی نەسیمدا هەنگاو هەڵنێ. پێ لەسەر گوڵە قەیفەکان دامەنێ نەکا لە ناو عەشقی مندا بژاکێن. شەق لە لالە عەباسەکان هەڵمەدە ئەوان بۆن و بەرامی چرکەکانی مەچۆڕکیان لێ دێ. وریای دڕکە تیژەکان بە، لە شەڕواڵەکەی شەکەتیت نەئاڵێن و گلت بدەنەوە لە بێستانەکانی خۆیان. چونکە تۆ. چونکە تۆ بە تەنها بەرەو لای من ڕێ دەگریت و بوونی من فەقەت لە خۆتدا مۆرەکەی. لە چرکە ساماڵەکانی سۆراخدا ئاگات لە چرپەی بایەقوشە بەڵەکدارەکانی تارمایی بێ، ئەوان سڵاوی فیردەوسەکانی موحیببەتیان پێیە. چاو لە شەمشەمە کوێرە ڕەشۆڵەکانی خامۆشی مەتروکێنە. ئەوان، ئەوان لە تاریکیدا دڵی منیان لەسەر پانتایی باڵەکانیان هەڵگرتووە. ئامێزت لە زەردی گەڵاوەریوەکان بئاڵێنە. ئامێزت لە زەردی گەڵاوەریوەکان بئاڵێنە. ئەوان بەتانی سۆزی منن. گوڵە پەمەییە سیسبووەکان هێندەی تر مەژاکێنە. ئەوان کونجی حەوانەوەی ڕۆحی منن. تەڵەزمی ناخم دامەتاشە. تەڵەزمی ناخم دامەتاشە. چونکە خۆتی پێوە ئەڕمێی. دارلاسیک مەنێ بە دارکونکەرەکانی دارستانەوە. چونکە ئەوان جێشوێنی ژوانەکان لەسەر وشک و برنگی درەختەکان هەڵەکۆڵن. تفڕۆ مەکەرە سەر مشکە کوێرەکانی جەنگەڵستان. تفڕۆ مەکەرە سەر مشکە کوێرەکانی جەنگەڵستان. چونکە ئەوان کە ئێمە بین و ئەزانن لێیان تێناگەین. لە باتی گیزە گیز شیر ئەدەن بە ساواکانیان. حەشامەتی ڕەشهەڵگەڕاوی لەرینەوەی باکاندا هیواکان لە دەست مەدە. چونکە چونکە لە گەڕانەوەی سەفەریان لە مەلەکوتەوە لەسەر سوچ و توولە ڕێگا و کۆڵانەکانی گومان لادان تا ڕێگا سەختەکانی گەیشتن بە بەهەشتت پیشان بدەن یاوەری شەیدا. کە هاتی کە هاتی قومێک لە ماچی لێوەکانتم بۆ بهێنە لەگەڵ شینایی پەردەی ڕۆحت پەلکێک خونچەی متمانە بدە لە درێژایی زوڵفی چاوەڕوانیم. فەرشێکم لە ئومێدی مانەوەی چاوە کاڵەکانت بۆ ڕابخە. لە ڕێگا لە ڕێگا بە شەفاعەتی بەدەر لە عەبد بوون دوعا بکە تا وەتەرەکانی دڵم وەک جاران دڵۆپ دڵۆپ عەشقیان لێ بچۆڕێت خوایار. وەرە سەر سەکۆ بڵندگۆکانی دڵنیایی و وەرە سەر سەکۆ بڵندگۆکانی دڵنیایی و پڕ بە سینەی شینت هەڵم مژە. بزانە هەناساتم ژێر هەنسکی خونچە و ناو سێبەری دەنکە هەنارە هەڵوەریوەکانم بۆ بگەڕێ نەکا لە کزەی سەرمای نەهاتنی ئومێددا بۆ خۆیان ڕایان خستبێتم قەراخ کەنارەکانی عەشق و قەراخ کەنارەکانی عەشق و پەنا زیخەکانی ڕووبارم بۆ بگەڕێ. پێچێت بە دیار قۆرییەک ئەوینەوە ئاو خۆی کردبێتە نیو مەتر برنجۆک بۆ داپۆشینی جەستەم و. خەوێکی جاویدان بە ئەندێشەکانی تۆوە ختوکەی ڕۆحم بدات وەلێ پێچێ بە تەنیا بم لەوێ یاوەرم. گەر خاکە یاخیبووەکانی عەدەمیشت تەی کرد بۆ کۆکردنەوەی پارچەکانم و لەوێ نەبووم. گەر بن ڕەگ و ڕیشاڵەکانی گوڵ وەنەوشیشت پشکنی و هەر لەوێ نەبووم. دواجار وردە وردەی پروشکەکانی ڕۆحم لە نێو هەنسکەکانی خۆتدا شەونمێکی شەرابین و بە خاکی سینەتدا پیش ئەخۆنەوە و ئەڕژێن. چون قایمگاترین کێونشین چون قایمگاترین کێونشین وای بۆچم لە تۆ زیاتر کەسێک نییە دەستی ڕۆحی بمگاتێ. شکۆترین ئەمیر بە تەنها لە پەڵەی شەونمی خۆتدا بۆم بگەڕێ. من لەوێم، من لەوێم بۆ خزمەتی عەشقت هەمیشە قامچیەکەی دەستم کۆزەیەکە پڕ لە شکۆفە. بۆ خزمەتی عاشقت هەمیشە قامچیەکەی دەستم گۆزەیەکە پڕ لە شکۆفە لە چوار وەرزی نیلیشدا وا هەست دەکەم ئەو پەپوولەیەم ئەوینی تۆم کردووەتە کۆڵوانەیەکی نارنجی و دەستەوەستان بەر شەوارەی تروسکەی ڕووناکیت کەوتوو. یاوەر. هاتی کە هاتیت بە نیگایەک خێوەتی توێخاڵدانی باڵکوتانی نائومێدیم بە ناو خۆتدا بە تەنها ڕاموسانێکی سەوزی پیرۆزەیی ناو ڕیشاڵەکانی ئەوینت پێ لەبار بەرە یاوەرێ با منیش با ئیدی منیش لە ناو گڕ و کڵپەی هەناسەکانی تۆدا دڵنیات بکەم چۆن خودا بە هەنسک هەڵدانەوە لە عەشقم ئەبارێت خوایە.